کاتتان باش لەگەڵتان بەردەوامین لە زنجیرەی دووەمی بەشی سێیەمی قۆناغی هەفتەی سلیمانی. برا نەگری کەسی بنە ناخوازی دلێ من شەرک وانی بەلە دژمن تی دەرکەڤ خۆ نادم ژالی ئاگری ڤێ کەتی چ فێدە زێدە بوو نامە دخاین وێ چاڤێ وە پاقژ بە دلێ وە ناری. یۆ یۆ ڕۆنی. لە زنجیرەی یەکەمدا بینەری تەنها 14 بەشداربوو بووین و لەم زنجیرەیەدا بینەری کۆتا 14 بەشداربووەکەی دیکە دەبین. خۆزگە خۆش کوردی کوردی خۆش. زۆر زۆر سوپاس مامۆستا گیان. خۆزگە حەیرانەکە کەمێک درێژتر بوایە. بای بای خواحافیزی بێ. ئۆربە ئۆربە. تانیا جان وەرە لێ دچی کوێ؟ تانیا گۆرانی خۆی وت و ڕۆشت. دەنگت کۆمان دەکاتەوە. کورد ئایدڵ بە سپۆنسەری ئاسیاسێڵ.